شباش بن خوانه کی خوش همو تن کوب کتانه اگر خوش چیز نوی بلا ما کسانه لست سفره کبن که تو خوش توین او هر اگه اول خواردن هر نامینه نزانی خوش خوش نیه خوش لین نا نه خوش لین نا چشت کتیه هیچ بزو کسی لی بکه تو خوش توید ونیه یه خوب دیداری خوش روی سنتان شاد بن چاو دلتان رون بید دایما ایواره که تندرسی تان پیش کشکم یکی کلو ایوارانی که زورترین خواستی لسر بوا ام پروگرامه که پیش کش کروی باز ل نخوشی ورزیکان و لگل برزبونی پلی گرمه و نخوشیانه چین که درسته بن یعنی پرسیار زور یعنی داوی پروگرامی زور لسر نخوشی کولیرا همه مالتا گرانه تا دکن یعنی کهات برگی زانستی دکتر رنونی من دکا چون خوام هم بپارزین و چین ام نخوشیانه چون بدور بین لی او ای ساله کم توشی همه مالتا بون بخوایی زعاجم ونیه اخوا کس توش نبه اخوا کس نخوش نبه و پیوستی تن به هیچ نبه هر پیوستی تن با او بید کسی ببینن بتن خط بیکنین ونیه تاک و تای پروگرام لگه مابن دکتوری که زور زیره گلای منه دکتور سوارا بخیر بی زور سپاس صحت چونه زور سپاس تکم برای زی سپورین خوشی هنه یکم بخیر بله زور سپاس دل خوشم بیکو جایی تر دانیشین امیده کم توانی سودی که زور بگینیم ببینه رکن و هر پیستی شیان پینه بیه بس بیدی ایمه بکن و ایمه خوش روی سری پروگرامه که بکن یعنی نخوش نبنو قطش پیستان با پروگرامی تن درستی نبه دکتور وکل سرطه پروگرامه باستم کرد لگل برزبونه پلی گرماده اون خوشیانه چین که درست بن ای خوش دی چید نگرد و زم چو علاجی خود کرد بدل نیایی و اتوانی بلن بکنه چند بشک برکوتن بگرما توشی بلن هیلاک بونو و شک بونو و گیش بون تا که پیتر هیت ستروک او کسانی که لگرما لورزی هاوینا لبرخورا ایشکن کریا کارن یعن کسی تر بتمنن اما نخوشی که تایبت با ورزی هاوین با برزی برز بنوی پلی گرمی دوان تشتیان که بلاوتر نو خلق همو ازانن که تیک چونی خواردنو خواردنویا یعن جهره بونی خواردنو خواردنویا ایتر یعنو تا میو سوزکانا یعنو تا لرستورانتا کانتا امیش یعن زور بر بلاوبید سیمیشن هندیگ نخوشی من هی اندمیکن واتا لناو چکه اما بلاو لورزی هاوینا زیادر برچاو بلاو تنبن وکو گرانتا و حمو مالتا امسیانا همو سالک توشیانا بین لورزی هاوین تا وکو تیه پرنین بدل نایی و هیچ من بدرنی لجهر هاوی بینی خوارنو خوارنو با باکتریا یعن ویروس همو هاوینا که تر کم و زور توشه بین منش دکی کن لوانا بلام خود یکسر خود علاجی خود تکی که که گن دتوین تا حد یک ارالا لش صاحبه دکتور حمی مالتا باکتریا یا ویروس تنها لپلی گرمی ده هیا حمی مالتا و ناو زانسته کشی چی حمی مالتا هر ناوکی لمالتا فی ورو هاتو بو ناس راو لأصلا ناوی بروسیلیا لا نخوشیکه نخوشی کی باکتریا لا اصلا لنیو اجل کان بلاوه یعنی لا مرو مانگا و ام بابت انا بلاوه بلام اگوازرته بو انسان اگوازرته بو مرو فکان لا سر گوا بشوی کی زانستی یعنی باکتریا بلام بس شو اگوازرته لا روزانسی پیتری زونوسس یعنی لا اصلا نخوشی اجل بلام اگوازرته بو مرو فکان یعنی لا شیره بنیا کان یعنی شی ماستا دویا پنیره به شوی که زنستی نکولند را به حاضر نکرابید اما یکی که لرگی گواز نو کنید کارت بوی که تو شبی پید دا گوتری لسپیا یکان دور کوروانی بله اما یکم دو میشن گوشتک خودی خوی اگر که اجلک توش بیه گوشتکشی توش با بم باکتریای و ایتر ابی ام گوشتی بکولند را به طواتی بکولند را با اوی ام باکتریایی تیانه بید ایتر جار هی کسا که برجا و اخوات یعن شتی که تر اخوات که زانستی نیا آمده کرنکی اما جی که لرگی گواست نو سیه میشن او کسان این که خوان اجل داری کن حیوانه کن لجر دسته ها برین که پیستی برینار بوا دستی بر پیستا اکوید دستا که بجوانی ناشواد اما جرگی که تری گواست نوی باکتریا که لهمو جر حیوانه که هی یا خود تنها لوانه دهن که کشیر دارن تو زیاتر لب اجلانی که بکو باس مان که بزنو مر و مانگا امانی که زیاتر خلق بخیوانه که با شیره که زیاتر لمانه برچه بر همکان یاد دفعه اگر نان جوری تریش هیه بلان بومنه لبرازه هیه بلان اما زیاتر ام همه مالتای اگر این که لم جور اجلانه هیه لا اجلی مالی ده اما بونی نیه وانی اچ که بر همکانی یعن بر هم دارنین تامرف سودی لیت بینه وکم بستت
اجلي مالي يعني مستت بشيله وان بابتان بلا. نا خير زيات لو انا هيا لا اجلي ترا هيا لا اجلي ترا هيا كواتا اي بيسايا كان رقي بيسايا كان يعني وانا خوشينا كوزيتو بو مروف وكو بكتيريا وكوليرا حمي مالتو ام جراني كباس ماك جرانتا يعني تنها للرقي كوشتكي وشيرة من يكان يعني او بالنسبة جرانتا وحمالتا بها لان جرانتا وحمالتا هر دوكيان بها من شيو اقوازرين نوا نخوشك اجلي اقوازرتو بمرو لو سر رقيا بلان پاشا روی پیسایی همون کاته پاشا روی پیسایی هلگیری بکتریا و ویروسا اگر نخوشکه توش به لو نخوشکه توش به رژه کم مزور لپیسایی که هه بدل نهایی اگر پاشا روی پیسایی که لشونی که وابد کم رو وکا دستی برکرد اما شی ریک که لگواس نوی بلان کولیرا یعن بابتی تر هنه جار هی بیش گلوی که کسا که هلگیری بکتریا که ایگوازه توا جار هی با من انسیکت یعنی میشو میشو لو ام بابتانش ابنا گوازروی نخوشیکا بم نه پاشری پیسای کسک توش بم نه خوشه اگواز نو بو خوردن خوردنا کسی تر توش بده خوردنی گوشتی سور بلم بلم نخوشانی بس من کر هیچ نخوشی کی تر هی بی گوازه تو بم رف اتر بس یو اکن او خوردن نکشین لم ورزه به آسانی تیکچن یعنی به آسانی توش جهرم بون من کن یک لو خوردن گوشته یتر گوشتی عجل بید، محسی بید، لبرو امانه به آسانی لپلی گرمی تیکه چن با من کسا که ابه جیان که تو با منیاز گوشتی حاضر که امرو لخوارنکه گوشتی بید ابه گوشتکی جاب که تو او چاقویه که بکار یعنی با گوشت آماده کرنکه جاواز بی لگل اوی میو سوزه که لبروی گوشت چنجور بکتریایی که تیه لانه لاز میو سوزه که نبید ابه ام جیه که تو تا ای کلانیت ام خوارنه و حسابی پیسی با که حسابي أوي بناكر أو خوانة تندروستا لبروي لسلاجة داينا لسلاجة داينا بقى بتنيا نشاني باكينا جينت أما جوش لم ورزة أبي زيادة أجاب لي أبي بكلت بطاعتي بجواني بكلت لبروي بقى ساين تيكاتشن كارو زيادة كلانن بكار بكار بيني وقل السركرنا وبرجانن بدل نيا يو لم ورزة كلاندني تا يعني بيوتري ثورو كوكينج يعني تواب كلاندريت برجان و اميتر تعويز او ناكاتو دكتور فلوركان كوليرا وحمي مالطا و غرانتا ناقوزنوا غرانتا دو غرانتا غرانتا اكمان هيك لأعجل قوازرتا و جاوازا لقول كا غرانتا كالرروي هرسا هيا اما همو مانكا خوارني كي جهرايو اخن بوي هي ام بكتريعي تيابي كسالمونيلا جاوازا لقول سالمونيلا كواتوشي غرانتا ما ناكات اميكا بهوي جهرابون خوارنو خوارنو درست بيت زیات لکاتی توش بودن که داور لکس آکه که توش بود خوار نیتند روز بخوا آوش لمنی بخوا توشی بخش بودن آن بد خویتی اپارل ما دو روز ها چه که بیتو بالا هم گرانتانه جوی که لرگی گوشت توشی لمنی کانه گواز ریتا و یعنی گوشتی که توش بود یعنی شیر منی که توش بود اما یعنی اما یعنی توش بودن که لکاتی که توش بود که نشانه کانی درکه جوازه و چهار سرکانی جوازه و نشانه درکه نکانی جوازه لگل گرانتا که ولی جهر ابون خوار ندرسته بود. کارت جوازه. بدون اینکه دکتر باست که همان رجی با توش بونی کلی راه همه مالتا یک رجه هست که کمرف توش ابد لبره مکانی آنو لگوش تکانی آنو یا خود برینی که باست کرد. کلی را تا جوازه. کلی را نه همه مالتا و گرانتا. بله. بله. یک رجه هست. کارت جوازیان چیه؟ که ولی نشانه کانی آن جوازیه لچار سرکی جوازیه یا لچار بونی جوازی لچیج. بشوی که گشتی سرطان نشانکانی وکو یکا تاولر زیان لگلا، بهه زیان لگلا، سریشیان لگلا بای هی گران تا لسرطان سکچونی که لگلا بلانه لسرطان کوکی که لگلا بید والا محمالت زیادت کاریگری ابه لسر اسقان و جمگه کن کسا که ازاره که زوری اسقان جمگه با درسته بید لانه اوسانی با درست کن ایده جمگه اجنوکانی بید، سمتی بید یعن همو جمگه کانی بید لیک نار حتی که بابن آزارشکن بکاره نیت که مفعولی نامی جارت را گرته و کورسی کتر بابن ولتاریم اون بابتان بکاره نیت کاریگری ندیسن گرته و گرانتاش به همان شیوا بایه اسقان کام بگرته و بایه ناسک بگرته و بایه لیفگری کان گرته بالام همه مالتا زور که حذی به هاوکردنی اسقان و جمله کانه. بل نسبت چهار سرکان بدنیه و چهار سرکان جوازه بابن کورسی شاغونه ولا گرانتاک پاجو تشخیص یکید در روز بود دو هفته بل ام بداخه حمامالتا بلا عینی که ما گونی به چهار سر ور گرید اگر بیتو کردی بیتی هاو کردنی جمگا کاتکی بودریجه کی بو یکی تا سیمنگ
جار هەیە بۆ منە تووشی هەوکردنی دەرکەپەتکیە کات یان هەوکردنی مێشکە کات پەردەی مێشک ئەو کاتە سبەلانی کە مۆسێ مانگ چارەسەر وەرەگرێت. دکتۆر، ئەگەر حەیوانەکە نەخۆش بێ ئەم بەکتریا و ڤایرۆسە دەگوێزێتەوە یا خون نادەشێ ساغش بێ لە دوای سەربڕینی بەڕێگەیەکی باش هەڵنەگیرا بێ ئەم بەکتریا ڤایرۆسە دروستەکات یان بەرهەمەکانی شیرەمەنەکانی ئەو شیری کە بۆنم لە بەکاری دێنینەوە دواتر کە ئەم ڤایرۆسی تێدا بێ بیکوڵێنین لەناو دەچێت یا خود نانەخێ. بەڵێ، پرسیارێکی جوانە. ڕاستیەکەی شەر نییە حەیوانەکە هەموو نیشانی نەخۆشی تیا دەرکەوێت. جار هەیە نەخۆشەکە توش بووە، حەیوانەکە تووشی ئەم بەکتریایە بووە، بەس ئەبۆرتە سەواسە ئەگەر دووگیان بێ دووگیانەکەی لەبارە بە، بەڵام شەرنی نیشانی تیا دەرکەوێت. لەبەرەوە گرنگە هەموو کاتێک شیرەمەنیەکان و گۆشت بە شێوەی تەندروست ئامادەکرێ و پەستەرایز بکرێن بکوڵێندرێ. لەبەرەوەی لەوانەیە نیشانی تیا دەرنەکەوت بێت، هەڵگری بەکتریاکە بێت بیگوازێتەوە بە ئینسان. کەواتە کوڵانن زۆر باشە کوڵانن بۆ گۆشت. ئەگەر ئێمە نیشانەکانیشی پێشتر کە سەر براوە و وەرمانگرتو ئێمەم گۆشتە پێمان وایە ساخە کوڵانن. ئەگەر تووشیشی ئەم ڤایرۆس و بەکتریایانە بوو بێت لە ناوی دەبات بەدڵنیایە. ئێستا ڕاستەکەی لە وەرزی هاوین ئەبێ ئەم چوار خاڵەمان لەبیر نەچێ: کلین، سپەرەیت، کوک، چیل. یعنی یەکەم شت تاکیدکەینەوە سەر پاکی خواردنەکان، چاوەڕێ ئەوە نەکەین بە لەوڵای ئاژەڵەکەم سەر بڕێ هیچ عیبی نەبیز نیشانە. لەبەرەوەی لەوانەیە هەڵگری بێ نیشانە بێ، ئەوە لە مایە کۆتایی هات. دووەمیشان سپەرێت، سپەرێت یعنی جیای بکەینەوە، میوە و سەوزا بە جیا پاکرێتەوە، بە جیا حازر بکرێت لەگەڵ گۆشت و بەرهەمەکانی، ئەمەش بە جیا کرێتەوە. سێهەمیان کوڵانن. کوڵاندن ئەبێتە هۆی لەناوبردنی هەر ڤایرۆسێک، هەر بەکتریایەک کە تووشی بوو بێت. ئێتر کەسەکە ئەم ئاژەڵە نیشانەی هەبێ نیشانەی نەبێ، شەر نییە هەر ئاژەڵ بێ، پەلەوەرەکان مریشک بێ، خاز بێ، هەر بابەتێکی تریش بێ، ماسی بێت، تەناشتێک کە لە ناوبردنە کوڵاندنە. ئاخر شت دوای کوڵاندنەکە چی بەسەرێتەوە خواردنە؟ ئە خواردنە بە شێوەیەکی تەندروست هەڵە گیرێتەوە یان نە؟ چو زۆربەی کات ئێمە کەسەکە چێتە ڕۆستەرانت، خواردنەکە لەوانی کوڵاندنەکە ئاسا نۆرمال بێ، مشتێکی تەندروست بێ، بەڵام هەڵگرتنی خواردنەکە لەوانە مشکلی تیابێت، لەوێ تووشی تەسەمەمە بیت. دکتۆر، بۆچی زیاتر لە وەرزی بەهارانە هەمەی ماڵتاو گرانەتان زۆر هەیە؟ هۆکارەکەی چیە؟ پەیوەندی بە گۆڕانی ڕاستەخۆی وەرزەوە هەیە یاخود پەیوەندی بەو خۆراک و ئالیکەی ئەو ئاژەڵانەوە هەیە کە دەیخوا؟ پەیوەندی بە چیەوە هەیە؟ هەنە نەخۆشی لە جیهانە پێوتری بۆچی لە زستانایان لە کاتتر کەمتر هەستی پێکەین هەر دەشێر بوونیشی نەبێت. هەنێ نەخۆشی هەیە تەنها لە چەند ناوچێکە بڵاوە، یعنی بە وڵاتی ترەن بڵاو نییە. ئێمە یەکی لە وڵاتانی کە پێبەنەوەترێ ئەندیمێک دزیست، یعنی ئەم نەخۆشیە لە ناوچەکەی خۆمانە بڵاوە لە هەموو ساڵێکە لەم کاتدا بەداخەوە بن بڕ نەکراوە، بەداخەوە هەموو ساڵێک سەر هەڵاتەوە وەک خۆ دەست کرد لە سەرەتای دەست پێکردنی پلی گەرمی کە بەرزە بێتەوە لە ناو بەهارەوە دەست پێکاتاوەکو هاوین تێ ئەپەڕێنین، ئەم نەخۆشیە بەرچاوە بن. هیچ هۆکارەکەی نەدۆزراوەتەوە هۆکارەکە چییە؟ هۆکارەکە ئەبێ بنبڕ بکرێت. بۆ منە لە هەنێ وڵاتە ڤاکسین هەیە، کوتان هەیە، تۆ ئەبێ دەست بکرێت بە کوتانی ئاژاڵ، دەست بکرێت بە کوتانی ئەو کەسانی کە هەڵگرن. بۆ ئێم بە تێپەڕبوونی کات ئەم نەخۆشیە بنبڕ بکرێت، بەڵام بەڕاستی ئەمە حەملەی ئەوێت، ئەمە بودجە و پارەی ئەوێت. بەداخۆ تا ئێستا ئەندیمیکە، یعنی هەموو ساڵێک لە دەست پێکردنی کە بەرزبوونی پلەی گەرمی نەخۆشیەکە بڵاو بێتە ناخەڵ. دکتۆر، لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگوازرێتەوە یا خودنا؟ هەمەی ماڵتاش و گرانەتاش و کۆلێراش هەرسێکی بەنسبەت کۆلێرا ڕاستەخۆ ڕاستەخۆ ئەمە جیاوازە. کۆلێرا فوتبۆرنی پێوترێ، فوتبۆرنەکان ئەوانەی کە بەرپرسن لە سوکچون و ڕشانەوە، ڕێگەی گواستنەوەیان کەسی توش بوو بە دەستێکی پیسەوە سەرپەرشتی خواردن و خواردنەوەکە، یان تۆخە لەگەڵ کەسێکی تراکە کەسەکەی تر دەستی ناشوێت، ئەبێتە هۆی گواستنەوەی بەکتریاکە، کۆلێرا بێ یان هەر خواردنی هەر بەکتریاکی تر کە بێتە هۆی ژەرابین خواردن و خواردنەوە. بنسبەت گرانتا و حەمماڵتاوە ڕاستەخۆ ناگوازرێتەوە، تەنها وەکو باسمان کرد ئەو کەسێک کە ئاژەڵدارە دەستی بەر پێستی حەیوانەکە ئەکەوێت ئەگەر بریناریش بێت. ئەگە بریناریش بێت ئەمە ڕاستە خۆی، ئەگەرنا لە مرۆڤ بۆ مرۆڤەوە ناگوازرێتەوە، تەنها لە ڕێگەی ئەو خواردنی کە شێریەکە بۆ منە شیرەمەنیە، گۆشتە، بە شێوەیەکی تەندروست حازر نەکرێت. لە مرۆڤ بۆ مرۆڤ ناگوازرێت. لە مرۆڤ بۆ مرۆڤ ناگوازرێتەوە. دکتۆر، ئەگەر بۆ نمونە
كسك توشي حمي مالتابو بيت توشي جرانا تابو بيت هيج نشانه كي نبد ابيت بنشانه بي وقر علاج نكات برو كيو دروات يعني تنها خولي كي خوي ام فيروس وبكتريانا دبي تابن ياخذنا ام زوجر مل بشكينا كان مشكله من بدرست بكسك بمن نشانه كي گشتي هي سری شی هه به هزی هه تاولر زی هه شرط نی گران تابت پشین نگا کات الا من سلمان الله یان گران تا حمالت لا خن ما او کو باست ک بو هه ک سکه توش به هیچ نشانه شی تانه بت ل بو هه مناعید توش مناعید درس بو به دجی گران تا حمالت به هیچ نشانه کی شی به ل برو گرینگا اما او ک سان چار سر ک انکه کاری گری به جیالن بو من هبنین هن نشانه من هه ک چالاکی بکتریا ک درخه CRPS, RM, YBC امانه سیرکین چالاک لوم کسا الین او کسا توجبو نشانه کان جاری شبه پیچانه کسا ک توجبو پشکنی سرتای بو کیت نیگاتیو و دوای دو هفته مناعه در یخا ک ام ک نشانه ک توجبو گرانتا حمالتا لبرو گرینگا ک خلق ک ل خو پشکنی نک بل والله من تو زبی هز مستکم گرانتا حمالتی پارا کم توجبو نه هوکاری بهز بون به هوکاری به طاقت بون یان سری شایان گیش بون و کار کانی زور زور. وقتی اگر گرتت سال سالی که دیگه تاوتر. شرط نیه شرط نیه. نایگریت و یا خود نه شرط نیه. بویه هر کاتی معرضی توش بی تو اگر بتو خوار نکات یان شیر منی کانی گوشت کات یان شیر منی کان بشه یکی تندروز آماده نکرده کس که آبینی محصولی که کری و شی تندروز آماده نکرده یان شیری بکاری ناو یان دویا یا پنیره یان گوشتی که خورد و هر کاتی بشه یکی تندروز نبی بویه لسال که دو جار بیگری تو. اگر تو سال اوی که خوانی که اخوات تا چنان مزانستی کورسان درمانانی که بتایبت با همه مالتا و ریدگرید اگر لی دابرید یعنی که هست کرچاک بوی تو ازیلی بینید سر حال داد تو یا خود نه نخیر همه مالتا جوری بکتریا که جاوازه اما لروز زانستی و پی آن ام جور بکتریانن که لناو خانه اجین یعنی ابی بکتریا او کورسی بکارین کورسی که دریش خان بی یعنی هنک بکتریا لناو خانه اجین به آسانی نمیرن وکو گرانتانین گرانتا بکتریا که به آسانی امرت با کورسی که در روش با دو هفته بلام همه مالتا نه همه مالتا لبروی بکتریا که لنو خانه که اجید پیویستی با کورسی که دریش خانه به داخل اگر پیش وقت چاره سرک بوستینید جاره که تر سر حالایتا بایی امجاره کورسی که دریشتر بکید چاره سری زیادتر بکار بینید کاته خوب پارزی چی بکنی و کاته که توش دبین دکتر لو کاتی تو شی بدال نیایی و کتوای و پشکی نکان با کرچه را سر اینی که تز نشان کرد که نخواش کته کورس که آبی تاکید گرین ترشد آبی کورس که آبی تاکید من گونی و که تا با کت نیکی خوب بام گرم و توش بو زور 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 رقم لدرمان ولا حب دکتر زور زور رقمیتی دوست روش خوردم بین رکانم بخوی وزع ک باش بو اکس وزم لی انا اونی جه طبعا زور به زبیر آوی وزم لی تا چاق بو ما آنیو مرا دوست روش اینتر دستی پیک رو زور زور خرابتر زور زور زیادتریشیم بانوسیم دب خود درد بده. وتم باشه وسرت چه؟ ام جریان عقل بوم یعنی همون بکاری نه وتم دواتر ونین پشیره ما بود وتم خراب ترم لیه بتو ما بتو وسی باره لبرو یکسر همون جواب جای کرد. و کو باست کرد ازعاج لبرو تو چند درمانی که زور زوریش دکتر ما گونی یک ابد درمانه که بکار بنه زور جریه درمانه که خودی خوی معده و سرنش کرد عزت اگر بشه که تدریز نی خوی لبرو گرینگا که درمانی همه مالتا و رگید هنیک درمانیان بکتریا که لناو باد زور کاریگره بلام لهمان که دن نشانه لواکیه ابی بشه یکی تندروز بکار بیندرید بام نه پی الله دیگه پرخ آوی لگلا بخواد یک ساعت لسری پال نکرد یک ساعت دوای نخوردن بیخواد اما نه همو گرینگن لبروی زور جره کسکم به هوی نشانه لواکی در معنکه و از لچار سرکه ایند و خود بتبه داخل و به جاره که تریش دست ببکیت و لسرتا و بیخیت خالص صفر لبرو قد او کت نمکن یعنی کت شاکبون و هر بیخون بردام بکاری بینن بردام هم لگلتانا کاتی رکلام در رکلام دگره ما دکتر ام نخوشیانی بس من کرد با چه جور نخوشی که دریش خواهیان ترسناکه و دبی همین شوری او بن تا
توش نبن يعني بون منا يعني بوش تمني يعني بوجناني دوجان بو كمان زور زور ترسناكو دبي برداوم ريابن همو كاتك منال لقل تمني سرو 65 سال من منال كلا بري هشتان برغري لشي تا دروز نبو يعني 1 سال و 3 سال لقل امانه ك 8 سرو 65 سال كبرغريان برغري لشان دابس امانه برداوم لهمو نخوش كان معرزن امانه بي چاوديري زياتر بكره زياتر اگان لبك چخوارني كان يعني هر بله والله من خواردو عیب من نبو گنجه که ای خواد نشانی پروژکت یاد داره که دوای چاکه به تو من عیب من نبو که چی با کوم دو هفته توش با نه ابي بردام ابي امانه خواردنیان تایبت به ظلنیا به ل خوارد نکین امانه به به هیچ نخوشه اگر نخوش شان نبه دوهم یان او کسانی که نخوشی درشخان یان هه بو من شکر یان شکر درشخان و برگری لشش دع بزنی او کسی که آساین یل به خوارد نکن تندرست بیت سهم یان او کسانی نخوشی شرپنجه ان هي يم درماني كيميائي بكارينن بو نخوشي شرپنجه من بردوام برگري لشان لخوار نورمال و به بردوام خو اگان لخوار نه كه بكارين يا هر جاري تر نخوشي درشخانه پريدنيزولون بكارين كه حبكه بو روماتيزم به كاريت بو نخوشي درشخانه حساسه بكاريت بو هن نخوشي تر بكاريت امانش بردوام برگري لشان بردوام خوار نورمال و ابي امانه تعامل يعني جواز بلا قال كسي اسا يا بدل نيابي تو الاخوار كان وتابتي وكسانك اللي ما له سر فلشتين كان والله بداخ ابن او ديار دي زول ابن دميك كباب ما نخوار ده باب شن كباب اخوين نا اي خويت بلا بدل نيابي بدل لم ورزا تاكيد كي تو الاخوار كان كولان جرينجا برجانو سركرنوا لم مرزا باسعين تيكاتشن بتعبتي اخوانا نه کوا با اسانی تی کس نه به وریای بده وک بس ما گوشت و پلورکان و یا ماسی یا شیرو پکاتکان اتجار هي شیره ماستا دویان او خوانا که حاضر کړل لګ خوانا بم نه بینید ما نيزا یا کیچپ به کارین بو صلاتک امش به دنیا بي ته لما غان با اسانی تی ان هیلکا کول انی هیلکا یعنی چپن سرکر نه هیلکا به بالا بالا مرسته هر کزور رو پیسه بده به اسانی پیسه بده اما نه به دنیا بي ته لو خوانا نه نگ من خوم خواردم مشکل من نبود تو با تو شر آبیت آبیت دل نیام بتو زیادتر هر کلاو بی زیادتر تندروز بی بام دکتر اگر دایکه کشیر داد باسی هات کربو منالانی سواج ام امانه باج نی دبی وریا بی منالی سال تو شی باکتریا و کولرا و همه مال تاده بله لش کدایکی هالگر بی تو لرگی شیر دانوا من دالا کتوش بید به نسبت خوشبختانه لش لری شیر و نگواز گران تا هم مالتا بلام افرتی دوگان سکبر یان افرتی شیر درش منجه کی کن لوانه کوا به تعامل جواز یان لقلا بکری به وریا تربن برای برگری یان کم تر یان برگری که یان جواز تر لقلا کسی کیتر به خوار نکان یان تندرست تر بیت به نسبت تسمم بون جهرای بونی کسیک به خواردن و خواردنوا بو هي كورپكا با اسان تو شبت يان با عكس كورپكا كا تو شبت اي كا با اسان تو شكت ابي زور ور ياي پاكرني دست بت او كا دان راوا و من هر كاتي داي بي كي اگورت ابي بلاني كم بي شركه دستي بس صابون جان جان مشوات بو اي هر شي باكتيريا و فيروس هي لا ري روي بي ساي كي داي كا نگواشت بو داي كا بر پرسي خواد نكه زور بي كات لما له درسته درسته جهرايبون لرگي چي درسته به دكتور ك جهراي دبي بخواردني كي نشي او خراب او يان باشان لگيرا ام خوارنه تو شي باكتيريا و فيروس چي دبن و و د گزرنو بو اما و و ام علاجي چي و ما وكي چن دبن تو لجسده بله جهرايبون خواردن يان خواردنه و همو خواردن خواردنه یک تو نزانی چون آماده کراوه چون گوزره تو لای تو لان هل علوکا و او کسی سر پرشتی که لانی هل گری بکتریا که مدل بروه تو همو خواردن یکی تا معلکت حسابی نه تندرستی با وقت ابی یکم شد دلنیا بی تو لپاکی خواردنه که ابی جوان جوان پاکی که تو انجا بکاری بینید با مثل مسئله میوه و سوزه کن مسئله گوشت گوشتی کال که هشتا نکلاوه حسابی خواردن گوشتی که نتندرستی با که لبرای تو دلنیا نید ایم آجلا توشی بکتریا با یا نه لبرای بکتریا و ویروس بردام لجنگا هی لدورو برا هی لخواردن هی بلا هم شرط نید لهمو کسی که نشانه دروز کد گرینگ نید کسی که خواردیوی تیو جهرایی نبو معنی اوی کسی تریش بخواه جهرایی نبو لبرای تعاملی اوی بو اکید که امانه پاک نید هر چند تندرستی شال گیره به تندرستی جلای که قصابه کی باش کری بد نازم چی اما گرینگا یکم خال دو همیان مسئله گوشت
او گوشتی که لسلاجه دن راوه که ایبید با سیرانگه ایبید بس لرسه هولو بیبید لبروی لپلی گرمی دیاری کرا ببینید و چوار با هشت سلیسی ببینید و لبروی اگر لم رجینه حل نگیرد لوانه دو ساعت یک نباد دو ساعت نباد ام گوشتا پیش وقتا جهرائی بود ایتر ای برجینن ایتر ام نخوشه بلاو بیتا بو کسانی که بردیان تا سیرانگه شرد نی ام راجش در که باشا دکتور تو بونشتی خوش باسه که گوشت و کباب و آخر است به داخل. چیست خوش کنه باسه که اش من ترسینی که نیخوین بونه آخر لبه دیادی سیر لزور بکات سیران کن شوینی که بلاو بونوی امپتاین جهرائی بونی خوار نکن گرینگا خوار او کسی که سرپرشتی گوشتا که اکا تندروس حالی گرید یعنی او گوشتی که کریویت یا دوی نشو کریویتی بیانی ای بد بس حالا گه به بی بد یعنی شو دو توانی بی بستید بون من نه شو که ای بستید بلام که ای بد تو بید خوب بس نکه ساعت اگه خانه دو ساعت خانه لو گرمه دوی اکریت هوا گرینگ اوی سهولا بکار بینه تا و کو کاتی بکار بینید لچوار بو هشت سلیزی بمینه تو یعنی وکو سلاجه بمینه تو تا و کو جهرائی نبید که جهرائی بو پیش ای بی برژینید جهرائی بو گوشتکا جره گوشتکا اخوی دوای سه روز نشانه کان تیادر که امزور جره له زهرای بود خورن خورنا پنج روز پیش وقتی نخوشتکا بسیار کن که چیت خوردو اما خاله کی تر مسئله برنج که کورداری خومن زور بی خورن کان برنج اگر له دو روز برنج نخورد سیم روز خورد یتی برنج زو جره با کلانکی نرماله بس گرم کردن اوکی نه تندرسته ابه کلانکی او هیچ مهم یان شارزان ایکولنن بلام کس برنجکی بکار هنه سارد و و باشه لما وی دو ساعتا بچه تو سلاجه ام برنجا اگر جاله تر ایوی بکار بین لبرو بگرینگ لبرزی هاوین برنجکی یک جم بکاری بینه نیورو نیورو ایواره ایواره بلان بده خواه زور جار نیورو که ایوارش بکارن بو اوی تندرست بید دوی اوی که برنجکی بکار هنه لما وی همو خواردن اگده توانی اگر بمانی بو دو جم بیده بی حالی گرین لسر کرده. بتأکید لسر کرده به حالی گرین. بله ام گرین که کمتر لدو ساعت حال گیرد. اگر او شوی نگرم بیاد، علی لمای بیز دخواهیه تکچه. بله ام اگر شوی نکه فنگ بیه روم تمپریچری پیوتری. یعنی بیز با 25 درجه بیاد. او شوی نه بویه تا ساعت با دو ساعت به منیت و بتن درست. بس گرین که لدو ساعت هی نپره. کدو ساعت هی پره او جهرایی ابد. یعنی جهرایی با. جوری که بلابکتریا توشی بید که پیوتری بسیلس یعنی بویه دو ساعت دوی خواردنی برنجکا جهرائی بکد یعنی کسا که ساعت هش نانا خواد دیگه شو خبر یکاتا یعنی دیگه شو سکچون روشانه یکی با درسته که دلنیا بید کما برنجکا ها کار با لبرو برنجی کارتا نیشانه کنی جهرائی بون تنه سکچون روشانه وی دکتور؟ به دلنیایی و تایا سکچون روشانه یا جرهی سریشه یا وشک بونه و یا جرهی بس پیچی به نفسکی دواتر توشی روشانه یا کد دکتور اما بونم پیستی با بابا چهار سره و پیستی با نورینگ کانه سردم کن یا خود نان خیل مالو اما خوی دتوانی چهار سری بکن و ماویی کی هید بونمونه تا ام ویروس و بکتریل رو خالو معیده کانه نمینه خوشبختانه زور بی جهرهی بونی خوارد نخوارد نوکن با هوی بکتریا و ویروس ها اتوانی لما لو چهار سر ور بگرید یعنی با من لوکات کتو شبید ایتر خواردنی قرز نخوید حالا دی شربه و شلمانی بخوید اتوانی مغزی به خود درستی که لما لو یعنی اتا بشوید ساشت هی بکرید لگل هر سرکچون یکا پرداخی که خوید پیک اتوانی لما لو خود درستی که ابنن یک لیتر او بینید اوی کی پاک شش کوچک چشت شکریتی بکید لگل نیو کوچک زلات خویتی بکید اما ابیت مغازی پیوز به هیچ کش نکن و رینگا و درمان خانه کش نکن لگل هر سکچونی که اما اخوید لجاتی همو خوار نکیتر اما سرطا و چکی که زور باشه با اوی توشی بوشک بو نو نبین لبروی زور بی کرسکان یعن روشک با دو روش خانه دوی چکا بیتا بلا هم کین امانه که چاوری نکید کرسکا توابید او کسانی که پیسایی که خوینی تیه اما نن چاوری نکن اما بچی توشه به ام خونه یعنی که ما زور اما جوری که تره لبکتریا با من اشریش یا کولایا جوری که تره یعن شگیلا یعن انتعامی به استولاتیکا جوری که تره لمشه خورکان یعن جوری که تایبتن لبکتریا کن ام حالتی توش بو ام حالتا حالتی چپنن آگدار کروه ابل سردانی پزیشک بعد دلنیا بل جوری توش بو نکه اینجا چرا سر بر بگرد اما حالتی یکم حالتی دوم اگر بیتو تاکیل بگات سریو چلو یعنی تا کی آسایی نیبام نجاره 38 38 تونی و تو زیکس به تا اکید بدم چاپ شورد نو به اسرحتک به فین کریو تا گرمی که دابه زیما آتن جیم مترسین یا مو ویروس ویه واب کد بلا مگر پلی گرمی که بگاته چل یعنی جوری که لا
تندبوونی نیشانەکانی ئەبێ بێ سەردانی پزیشک بکات. سێهەمیان ئەگەر نیشانی وشک بوو نەی هەبوو، هەر کاتێک کەسەکە دەمی وشک بوو، گێژ بوو، باری ئەگابوونی کەم بووەوە بۆم نە کەسەکە بەردەوام خەواڵەوە بتاقەتی نیە، مناڵەکە ئەگریش فرمێسکی نەماوە، دەمی وشک بووە، میسکردنەوەی کەم بووە لە مناڵەوە کورت، ئەمانە نیشانی وشک بوونەوە. یان کەسەکە گێژە بێ لە ئەنجامی دابەزینی زەختیەوە، مانە سکچوون و ڕشانەوەیەکی زۆری توش بووە، ئەبێ سەردانی پزیشک بکە بۆ چارەسەر. یانی تەنها ماڵەوە کافی نیە، وەڵام مغازیەکی بۆ ئەگرمەوە خۆی ئێستا باشە بێ، نا مادەم حاڵەت دەبێت سەردانی پزیشک بکات. ئەمانە ئەم سێ نیشانە، یان جارشەیە ڕشانەوەی زۆر لە سەعاتێکە زیاد لە شەش جار ئەڕشێتەوە، تۆ بەچی مغازیەیەتیا کەسەکە بڕشێت و ئیسفادە لە مغازیەکە ناکات. هەر کاتێک لە سەعاتێکە شەش جار زیاتر ڕشایەوە، مانەوێت تونبوون نیشانەکانی زۆر توندن، پێویستەکە سەردانی پزیشکە ئەو مغازیەکە پێویست بوو لە ڕێی دەمە بێتێ لە ڕێی کان لەو ئەدرێت لەم حاڵەتە. ئەبین ئەم چوار حاڵەتە یان کەسێکی تر مەناعی لەشی کەمە و نیشانەکانی تیا زیاد لە سێ ڕۆژ ئەخانێت، هەر کاتێک سوکچوون سێ ڕۆژ زیاتری خاند لە ڕووی زانستیەوە ئەبێ لە ماڵەوە چارەسەر وەرنەگرێت، ئەبێ بێتە خەستەخانە. یعنی ئەم پێنج خاڵە گرنگن بۆ ئەوی دڵنیا بێت کە ئەم هەنیشانەی تیا بوو تەنها خۆت یان دایکەکە بەرپرسی کۆرپەکەیە گرنگە ئەکە ئەم نیشانەی تیا بوو هەر مەڵێ وەڵاهی هەر سکچوونەکەی هەیە، هەر خۆشمشتیە مێکەم کەمە نا کە هەر بەردەوام بوو بەو شێ کەم خەمە خوان تووشی وشک بوونەوە ئەبێت، تووشی سستبوونی گورچی لابێت، تووشی ماکەکانی تری نەخۆشەکە بجار هەیە تەسەمەمبوونی بەکتریاکەی یان ڤایرۆسەکەی لە خوێنە، ئەبینی ماکەکانی زۆر قورسترە بن. دکتۆر، بێ لەم نەخۆشیانی کە باسمان کە لێ سەدا باسە و پرسیار زۆری لەسەرە، بۆ نمونە هەندێک کارەکەی لەبەردەم تیشکی خۆردایە بۆ ئەگەر بۆ نمونە ئەمە شیرەمەنی و سپیاییەکان و گۆشت ومانش بەکارنێنێ و لە خواردنەوە بۆی نەچوبێ، ئەگەر هەیە ینی لە کەش و هەوادا هەبێ و لە شوێنی زۆر زۆر گەرما ئەم ڤایرۆس و بەکتریانە هەبن، ئەم کەسە توش بێ یاخود نانەخر، ئەوە تەنها کاریگەری بۆ سەرپێستی هەیە. تشکی خۆر بە دڵنیاییەوە کاریگەری سێنێ، ڕاستە خۆ دەوری هەیە لە چالاکبوونەوەی بەکتریا و ڤایرۆسەکان لە تێکچوونی خواردنەکان. لەبەرەوە گرینگە خواردنەکان ڕاستە خۆ بەرخۆر نەبن، وەکو باسمانکە خواردنی کولاوەکانیش هەر خۆری بەرنەکەوێت، بزووتر بخرێنە سادکەرەوەکان. لەبەرەوەی لەم کەشوهەوا گەرما کۆمەڵە بەکتریا و ڤایرۆسێک چالاکترە بن، و هەروەها جاریشەیە ئەبێتە هۆی ژەهراوی بوونی خواردنەکە خۆرەکە. جۆرێکی تر کاریگەری خۆر هەیە، پێوێترێت هیت ستروک، یعنی بەرکەوتن بە خۆر لە دوو کەسا ڕوو ئەدات، لە کرێکارەکان کە ڕاستە خۆ خۆریان بەرەکەوێت لە کاتێکی زۆر بۆم چەند سەعاتێکە لە گەرمایە ئیشەکەن بەبێوی ئاو شلەمەنێکی باش خۆن. کوردەواری دەڵێ گڕە بردوێتی دکتۆرە، یان منداڵ دەڵێ ئەوە نەمەی بەرەبەر ئەو هەتاوایان بەبەرە و گڕە دەیبات و شسچون ڕشانەوە دەبێت، ئەمە ڕاستە ینی لە ڕووی زانستیەوە گەرمایان تشکی خۆر تووشی سوچون ڕشانەوە دەکات؟ بەڵێ، بە دڵنیاییەوە وەکو باسمان کرد گەرمابوون ئەبێتە هو وشک بوونەوە، یەکی کە ڕاستە خۆ کاریگەری لەسەر وشک بوونەوە. ئەگەر لە گەرماییەکی بۆ منە لە پلەیەکی گەرمی بەرز سەعاتێک لە خۆر ئیشکەیت، یەک لتر ئاو لێ ئەڕوات بێچکە لە خوێکانی لەشیشکاتۆ، ئەگەر بێت و ئەم لتر ئاوە تەعویز نەکەوەیتەوە بە خواردن و بە شلەمەنی باش. لەبەرەوە گرنگە ئەو کەسانەی کە لە وەرزی هاوینە لەبەر خۆرا ئیشەکەن بەتابەتی کرێکارەکان، گرنگە ئاو شلەمەنێکی تەواو بەکاربێنی بخۆن، ئەو خواردنانە بخۆن کەەوە خوێیەکانی تیا بۆ نە میوە و سەوزا، بۆ خۆیان بەدور بگرن لەو خواردنانەی کەەوە تووشی وشک بوونەوەمانەکەن بە ئاسایی، وەکو بۆ منە پیپسی و فانتا و شیر نەمەنیەکان هەوانەی کە شیرنن، یان تە چوریەکان، ئەمانە ئاویێکی زیاتریان ئەوێت. لەبەرەوە بە ئاسانی تووشی وشک بوونەوە گرنگە میوە و سەوزەیان لەگەڵا بێت، یعنی بەردەوام لە ئیشەکە لەگەڵیان هەیان بێت، هەروەها ئەو خواردنانەش بخۆن یۆرۆ خواردنێکی تەندروست بێت، زۆر شیرن نەبێت، زۆر چەور نەبێت، بۆی تووشی وشک بوونەوە. حاڵەتێکی تر هەیە لە بەتەمەنەکان ڕوودەدات، یان لە وەکو باس کرد کە گەڕێ لە کۆرپەکان ڕوودەدات، کە من بەتەمەنەکان یان کۆرپەکان یان مناڵە ساوەکان لەبەر خۆر بەجی بێڵێت. ئەمانە پێویست ناکە زۆر هیلاک بن، هەر خۆرەکە خودی خۆرەکە سەعات بمنێتەوە تووشی ئەم حاڵەتی گەڕەی گەرمایانەکات، تووشی وشک بوونەوەیەکات. جارێک کەسەکە بەس بە گێژ بوونیێت یان بەس بە بێهێز بوونیێت، ئەلە بێهێزم، تاقەتی هیچم نییە، کە دیقەتی دەبینیت لە گەرما سەعاتێ دوو سەعات ماوەتەوە لە خۆر
اما کافی توشی اوی بکات که بهزی بکات حتی او که مغازی ور نگری یعنی تا خوارنی تندرست و شلمنی تندرست ور نگرید هزکی با نگره تا گرینگ لم ورزا بتمنکان لبر خورا نمنو بله خواردنی خوارنوی اوی که نتندرست بله دزانی که اوی سرچاکی باج نبید و اگر لی دلنیا نبینده بی کلین و اگر نشمان کلا حال گریبون مندشت ڤایرۆس یان میکرۆبی کۆلێرا بێت تەنها لە ئای پیس و کۆلێرا دەگوازێت داخل هەمەی ماڵتە و گرانەتاش لە ئای پیس دا هەبوونی هەیە دەبێت ئاگادار بین ئای پیس زۆربەی بەکتریاکان لە زمنی شەنە کۆلێرا ئاگوازێتەوە لەبەرەوە گرینگە ئاوەکە ئەبێ کلۆریتیا بێ یان ئاوێکی کوڵێندراو بۆ خۆت باس کرد یان ئەوەت هەبێ کوڵێندرێ یان ئاوەکە کە ئەوەی کە ئەو تەوزیع ئەگرێ بەسەر خەڵکە کلۆریتیا کە خۆشبەختانە زۆربەی بەکتریا ڤایرۆسەکان لە ناوە بات کۆلێرا و کەس ئاوەکە ئەگەر پیس بێ بدڵنیاییەوە سەرچاوێکی باشی گواستنەوەی زۆربەی بەکتریاکانە مەشەخۆرەکانە لە زم نیشانە کۆلێرایە بەڵام کۆلێرا تەنها لەو ڕێگە نەگوازێتەوە لە ڕێگەی فوتبۆڵە کە زۆربەی ژەهراوی بوونەکان فوتبۆڵیان پێترێت فوتبۆڵ یان چی ئەو کەسێک کە تووشی پەتاکە بووە توالێت بەکارێنێت یان توالێتەکە بە پیسی بەجیاڵێت کەسی دوای خۆی تووشەکە یان ئەوەتە توالێتەکەی بەکارهێناوە دەستی پیسە دەستی ڕاستەخۆ بەشداریەکات لە گواستنەوەی ئەم بەکتریا ڤایرۆسە لە ڕێگەی دەستێکی پیسەوە بە جوانی نەیشۆردووە لەبەرەوە گرینگە لەم فترەیە کە توالێت بەکارێنە ئەو کەسانی کە سوکچوون و ڕشانەوێن هەیە هەوڵ بن زۆر دڵنیا بن لە بە پاکردنەوەی توالێتەکەیان و دڵنیا بن لە دەست جوان شواردنیانە یان بۆ من ئەگەر کەسەکە جێگرەوەی هەبوو ئەم سێ ڕۆژە سوکچوونی هەیە ئەم بەشدار نەبێت لە ئامادەکردنی خواردن یان خواردن و خواردنەوە لەبەرەوەی دڵنیاییەوە دەست و توالەتەکەی پیسە بۆ بەکتریاکە کۆلێراش بەداخەوە کۆلێرا ئەویش بەکتریاکە ئەگوازرێتەوە لە ڕێگەی خواردنی پیس و ئاوی پیسەوە ئەگوازرێتەوە یان لە ڕێگەی ئەو کەسێک کە تووشی بووە سەتادەی ئەو کەسانە کە تووشە بن بە توندی تووشیانە بن یعنی هەر وەکو ئەوان ترە سکچوون و ڕشانەوەیە بەڵام سەتادەی ئەو کەسانە لە تووشیان وێ سکچوونەکەیان زۆر زۆرە تاوەکو ئەو گاتە ئەو حەدەی کە پیسای دروست نابێ هەر ئاوێکی تەواویێتە خوارد کە زۆر جا بە ئاوی برنج ناوە برێت کەسەکە لە ماوەیەکی کەمە تووشی وشک بوو نابێ سەرەتا لەوانەیە بە مغەزی لەگەڵ هەر سوکچوونێکە پەرتاخێک ئا بخۆ بەڵام دواتر هێڵنجی بۆ دروست دەبێ ئەوەشی بۆ ناخرێ گرنگترین شت ئەوەیە لەو کاتێک کە نیشانەی تووش وشکبوونەوەی هەبوو نیشانەی وشکبوونەوەی هەبوو تون بوو توانی خواردنەوەی مغەزی نەما ئەبێ سەردانی خەستەخانە بکات بۆ ئەوەی تاویزی ئەم لە دەستدانی ئاخوێیەکان یان کانزاکانی لەش و ئاوەکەی بۆ تاویز بکاتەوە دروستە دکتۆر ئەگەر منداڵێکی ساوامان تووشێم حاڵەتانە بوو ئەگەر کزیش بوو بۆ نمونە تۆن نەبوو و دەزانین منداڵە پێش شەژمان ئێستا دەزانستا دەوترێت تەنها لە شیر زیاتر کەمەش ئەگەر ئاوێک بدرێتێ ئیتر ناتوانین هیچ شتێکی تری بینێ ئەکەوە لێرەدا حلمان بۆ چییە وە سکچوون و ڕشانەوەکەی کزە پێویست بە بە نۆرینگە و نەخۆشخانەکان ناکە پێست بە کۆنەکان و ناو ئای مغزی هەواسی ناکە کەواتە دایکەکە چی بۆ بکە بەڵێ من پسپۆریەکەم نەخۆشیە گەورەکان ینی لە ئەوەی کە بەتەمەنەکان لە گەورە دروستی بەڵام وەکو زانستی گەشتێنی وەکو ئاماژگاری گشتی ئەو کەسانی کە تووشی سوکچوون و ڕشانەوە بن لە کۆرپەکان بە شێوەیەکی گشتی ڤایرۆسین یعنی زۆربەی کات سوکچوون و ڕشانەوە لە بەتەمەن ینی لە گەنجان و لە مناڵانە ڤایرۆسین یان بەکتریان خۆیان زوو چاکە بنەوە گرنگترین شت ئەوەیە تووشی وشکبوونەوە نەبن تووشی وشکبوونەوە نەبن یعنی سکێچێ بەڵام بالمقابل شیریاتێ لەگەڵ هەر سوکچوونێکە لەگەڵ هەر سوکچوونێکە بەگیرێت تەمەنە کەیجەکەی حسابەکرێت 60-120 cc ئەبێ شیر یان ئاوەرە بگرێت بەگوێرەی تەمەنەکەی یعنی بۆ منە 6 کیلۆیە 6 کەڕەتی داکەی 60 cc وەرەگرێت یعنی لەگەڵ هەر سکچوونێکە ئەبێ 60 cc تعویزی بۆ بکرێتەوە ئەگەر بۆ منە کێشەکەی زیاتر بوو 100 cc یعنی بۆ منە ڕوبع پەرداخێک نیو پەرداخ یانتیان بخۆی مناڵەکە ئەگەر بێت و شیر و مەمە بەکاربێنێت بە سیسیەکان حسابی بۆکە 2 رەقەم 4 رەقەم 6 رەقەم بەگوێرەی کێجیەکەی بۆ حسابەکەیت یعنی دەست دە بۆ 20 cc بۆ کێجیەک یعنی 6 کیلۆیە 60-100 cc تعویزی سکچوونەکەی بۆ ئەکەیتەوە لەگەڵ هەر سکچوونێکە دائەنیشێت
ابي بشير بي يعني باو بي يعني بسلماني بي تعوزي بو بكيتو باشا دكتور لزانستا اما هي بوني من لقرمي كي زوري ماوي كي كم دشي تبر ساردي كي زور بل. سبليت بي مبرده بي يعني فين كراويك بي دشي تبر ساردي كي زور زور دواتر تيك دشيت بهمان شو توشی سکچون ورشانه آده بید یا خود بخیر اوی که سردی زور بخوی توانه امش کارگری که خرابی ده بید اما لزانست چی پیاده او تری ام گران کاری که شو هوای که پلیو گرمی و سرده لیا بکتریا ویروس یا خود نام پیوندی با او نیه سر ما بونین که شو هوای که سرد بید ابیت هوی ویروس ها که زیادتر خستر بیده و لحوا لبروی کشو هوای سرده ڤایرۆس کان ڕێژیان زیاتر بێت بەڵام لە هەموو کەسێک ڕوونایەتە لەو کەسانە کە ڕوودەت کە پێشوەختە تووشی ڤایرۆسەکە بوون جار هەیە لەگەر ماکە توش بوون یەنە ساردیەکە زۆرتر دەبێت نیشانەکانی تیا دەرکەوێت بە هەمانشت بە پێچاوانەشەوە ڕاستە کەسەکە توش ئێمە زۆربەی کات لە بەتای کۆڤید کۆرۆنا ئەم مشکلەیەمان هەبوو کەسەکە ئەیوت من دوێنێ شەو مەلەم کردووە سەرمان بووە ئەمڕۆکە نیشان پێ دەرکەوتونە لە ئەسڵاوان یە لە ئەسڵا کەسەکە تووشی کۆرۆناکە بووە بەڵام ئەم سەرما بوونە خستی ڤایرۆسەکەی زیاتر کردووە وای کردووە لە کەشە هەواکە زیاتر ژەمی ڤایرۆسەکە زیاتر هەڵمژێ لە ڕێی هەناسەوە وای لێ کردووە کە ئەم مەلەکردنە یان ئەم سەرما بوونە سەرەتای دەرکەوتنی نیشانەکانی بێت لەبەرەوە نیشانە ینی ئەو کەشوهەوە بەشێکە لەوەی کەوە کەشوهەواکە خۆشەکە تووشی ڤایرۆسەکە یان بەکتریاکە بە ئاسانی بێت لەوانەیە کەسەکە تووشی بەکتریاکە بێت تووشی ڤایرۆسەکە بێت بەڵام کەشوهەوایەکی تەندروست بمێنێتەوە نیشانی تیا دەرنەکرێت یان نیشانەکانی کەم بێت بەڵام ئەگەر نیشانەیەکی ناتەندروست کەشوهەواکەی تێک چوو بێت یان زۆر گەرم بێت زۆر سارد بێت نیشانەکانی قورسترە بن یان زۆتر نیشانەکانی تیا دەکرێت دکتۆر دواپرسیارم ئەکەم ئەگەری هەیە کەسێک تووشی کۆلێرا بێ لە هەمان کاتیشە تووشی ڤایرۆس و بەکتریای هەمەی ماڵتا و گرانەتا ببێ یاخود ناتووشی هەمەی ماڵتا بۆ تووشی کۆلێرا و گرانەتەوە یان بە هەر شێوێ مە بەسم وێ هەر سێ جۆرەکەی تێدا هەبێ یاخود کۆڤید 19 یان هەر نەخۆشێکی دیکە کە پەیوەندی بە ڤایرۆس و بەکتریاوە هەیە بە شێوەیەکی گشتی کەسەکە تووشی یەکێکیانە بێ یان بەکتریا یان ڤایرۆسە بێ بەڵام ئەوەی کە ئەمە دیاردەی کە ئەبین لە کوردستان ئەوەیە کەسەکە ئەچێ پشکینێکی سیرۆلۆجی ئەکا کە بەداخەوە لە ڕووی زانستی و سەید ئەعتمادی ناکرێتە سەر ئەڵێن کاکە تۆ گرانەتاتە چەند ڕۆژە چارەسەری گرانەتەوە هەم ماڵتا وەرەگرێت کە بەداخەوە ئەبینین کۆڤیدەکەی لە دەستە ڕوات ینی بۆ منە کۆڤیدەکە کاریگەری کردووە لەسەر لەشی ئەگەر بدایەتەوە پی سی ئاری بکردووە لەبەرەوە گرینگە مەسەلەی دەرکەوتنی نیشانە ئێمە هەموو جارێک وا ئەڵێن کەسەکە ئەگەر سەرێشێکی هەیە تاکی کەمی هەیە وەکو ڤایرۆس تەعاملی لەگەڵ کەسرەتە یعنی ئیسراحەت بکە شلەمەنیەکی باش شلەمەنی و ئاوێکی باش بخوات میوە سەوزێکی باش بخوات بۆی مەناعی بەرزکاتەوە خەوی ڕێک بێت خۆی هیلاک نەکات ئەگەر ڤایرۆس بێ ڕۆژی دواتر هەموو شتێک فەرقی کردووە بەڵام ئەگەر بێت و ڤایرۆسێکی تۆمتری گرت بێ کۆرۆنا بێ نیشانەکانی بەردەوام بێت نیشانەی کۆرۆنا بەردەوام بێ سەرێشە بێزی تا ئەمانی بەردەوام بێت ئەگەر بێت و بەکتریایی و گرانەتەوە حماڵتای گرت بێت دڵنیاییەوە لەرزوو تاکی بۆ ئەگەڕێتەوە ئەبێ لەو کاتە پشکنین بکات سەردانی پزیشکی بکات نەک سەرەتا خۆی بکات بە تاقیگێکە و پشکنینێکت بۆیانێ وەڵام من گرانەتەوە حماڵتا کۆرسێکم مەگرتو هێشتان باشش نەبوو من زۆر زۆر سوپاس دەکەم دکتۆر سوپاس بۆ زانیارییەکان ئومید دەکەم هیچ لایەک پێویستی پێی نەوێ بەڵام ئاگاداریم ڕێنیانە بن سوپاس بۆ تۆ هەمیشە باش بیت ئیشەڵا هیچ لایەک تووشی ئەم ڤایرۆس و بەکتریانە نابن شەوێکی باشتانە بێت هەمیشە شەوتان لە خۆشیدا بێ شەو ئارام و جوانە هیوادارم هەمیشە باش بن دڵخۆش بن سبەی ئێوارش دێمە وڵاتان ماڵتان ئاوە بێ و خواتان نەکەن Thank you.